من عاشقم وەک پەپوولە عەشقی گڕم، وەک پەپوولە عەشقی گڕم، هیچ جوتیاری پێخاوسی ڕانەکشڕم. عەشقی سواڵکەرەکانی نێوان جادە و گۆڕەپانم، هیچ ئەوساوە و زەحمەتکێش و پاڵەوشوانم، هی لانەواز و بێلانەی شەوانم، هی ئەوانەی لە دووڕیانی شەقامە، لە نەسرەوتی و بێئارامە، لە بن ترافیک لایتەوە هەڵت و تاون، سەرتاپای لەشیان زووخاون، لە پەنجەرەی ماشینەوە بە چاوی پڕ ئەسرینەوە، بۆ دەرهەمێک کە بیدەمێ دەستی درێژ مەلی خوارە، زۆر بە کزی و لە ژێر لێوەوە بە شەرمەوە، ئەسباب نینە باب نەمایە، ئەسباب نینە باب نەمایە، ئینجا منیش ماشینەکەم لامارەکەی شێخ خۆمەرە و لە دەست و قاچمە ئاڵاوە، خۆشم لە لاوە قەقنەسە و هەموو کەون و کائینات و سیستەمێکم لا چەپەڵە و لا گڵاوە. من عاشقم عەشقی تاشە بەردی زلم، هی کلۆرەداری پیرەداری دارستانی پڕ و چڕم، عەشقی دەوەن هەردوو شاخم، عەشقی لاوێکی یاخی بووی ڕیژنەوەی بە دەماخم، عەشقی سەهەند و لەیلاخم. من عاشقم باوەڕ بکەن گەرپەتیشم بۆ هەڵبکەن، من دێوانم من عەشقی ئەم کوردستانم. من عاشقی توێشەبەرەی هەژارانم، شێت و شەیدای مناڵانی بێباوانم، هی ئەو خەڵکە ئاوارەیەم، بێزەوی و نان و کارەیەم، سوێنتان دەوێ من عاشقم سوێندم بەخوا، بە کتێبی پیرۆز ئاوێستا، بە لووتکەی بڵندی چیا، بە ئەشکەوتی قوڵ و سەنگەر، بە ژوانی ترس و لەرزی نوێژی شێوان، سوێندم مەماچی تامەزرۆی دەمە و بەیان، بە مەمکۆڵەی قوت و پرچنگ، بە قژی لولی هاڵەکۆک، بە پەلکەی خاو وەک گەڵای شنگ، بە ئارامی باوەشی ناس، بە ئارامی باوەشی ناس، بە وشەی پاکی سەرفراز من عاشقم، بەوە نەوزی چاوی ئێشکچی دڵوریا، بەوە نەوزی چاوی ئێشکچووی دڵوریا، بە پاسەوانی بە ئاگا، سوێندم بە کچ بە ئافرەتی نەترس و مەرد، سوێندم بە کچ بە ئافرەتی نەترس و مەرد، بە شەڕکەری لووتکەی چیا، سوێندم بە شاخ بە دار و بەرد، سوێندم بە پلووسکی خوری کانیەکانی ناوقەدی شاخ، بە هەناسەی سارد و سڕی پڕ ئۆف و ئاغ، سوێندم بە چاوی گەلاوێش، بە لاپاڵ و هەورازی خەز، سوێندم بە دایکی جگەرپارەی دەروون برژاو، بە باوکی وێڵ و ئاوارەی بۆ جەرگ گەڕاو، بە قوڵایی زیندانەکان، بە خنجێری تیژی دەبان، باوەڕ بکەن من عاشقم چۆن شەیدانیم، هەموو ڕۆژێ لە هەر چوار پارچەی دڵەکەم، بە تێغی کولی ژەنگاوی، پلە پلەی لێ ئەبڕن و بە سوتاوی دەرخواردی خۆمی ئەدەن، ئەی جنن و ئەی جنن و ئەی کوتن و ئەنجنیەکەن، چۆن عاشق و دێوانە نیم، چۆن شەیدای ئەم نیشتمانە نیم، چۆن شوورەیە هیچ کەس نقەی لێوە نایە، شوورەیە نە مرۆڤێ نە درنجێ نە دەعبایە، کوا داد کوا ئازادی خوازان، کوا پەیڕەوی ئەرز و ئاسمان، کوا داد کوا ئازادی خوازان، کوا پەیڕەوی ئەرز و ئاسمان، کوا مرۆڤ پەرست، کوا ویژدان، کوا بڕیاری نەتەوەیە گرتووەکان،
لەلام ڕوون و ئاشکرایە لەلام ڕوون و ئاشکرایە بۆ هەموو عورفێ ڕەوایە هەر کوتەکە و کە بە قۆناق ئەباپەی بەدەستی خۆت نەخورێنی ناڵێ ئۆخەی باوەڕ بکە من عاشقم عشقی خاکم عشقی چاکم عشقی پاکم